کاک یاسین ئەمەهاتی لە لای جەنابەت ئەو هەموو پیاوەمان هێناینە ئەگەر شیریری کچێت بدێ کوڕەکەی بسۆران سلام سلام بەڵام ئەوەی ڕاستی بی قسەکەی من بەڵێنی بە کوڕێکی تردا من و شیرین بڕیار دەدەین نەت هەستم بڕۆنەدەێنامەڵێ تەنها شەش مانگ ماوە ئاگات لە خۆت بێت تاک و دێمە دەرەوە ئەگەر حەزیشت کرد خۆمە بم بکە فیلت ئەگەر خۆم فڕێم بە دوا مادێ دەمترسێنی نا بەڕاستمە بە دوا مادێ ئا بە شەرتێک دەستم لە دەستت دابێ